خەڵکی عراق هێشتا تەماشاکەرن بە دیار ئەو دۆخە سیاسیەوە. نازانن چارەنووسی حکومەتەکەی عادل عەبدولمەهدی چی دەبێت. تووڕەی و ناڕەزایەتی خەڵک هەر بەردەوامی هەیە. حاجی عەلی لەژێر ئاڵایەکی یا حوسێنی شیعەکان داوەستاوە و ڕەخنەیەکی زۆری لە حکوومەت هەیە. شەقامی عراق ئەمڕۆ بۆم ڕێش کراوە. خەڵکی عراق ناومێد بوونە. خەڵکی بڕوا بەم جۆرە حکوومەتانە ناکەن کە درۆ لەگەڵ خەڵک دەکەن. من 2003 ولي حتى هذا اليوم وعود كاذبة مشاريع وهمية رنگە لە دوای ساڵی 2003 تا کوێستا کە دەسەڵاتدارانی شیع حکمی عراقیان کردووە توانیویانە تەنها ئاڵاکان بە شەقامەکانەوە زیاد بکەن ئەمە قسەی هاوڵاتیەکی عراقی بوو نزیکەی ساڵێکە گۆڕەپانی تەحریر چۆڵە ئەو شوێنەی کە بەردەوام هوتافی تێدا دەوترێتەوە دژ بە حکوومەتی عراق ئەگەر ئەو ڕەوشە سیاسی و ئابوریەی کە باڵی بەسەر عراقدا کێشەوە بەردەوام بێت ئەوە پێناچێت ئیدیەم گۆڕەپانیش بە چۆڵی بمێنێتەوە جەنجاڵی و قەرەباڵغی شەقامەکانی بەغدا ڕێک لەو دۆخە سیاسی ئێستا دەچێت کە هێندە ئاڵۆزە کەس نازانێت چارەنووسی ئەم حکومەتە بەرەو کوێ دەچێت هێزە سیاسیەکانش لێرە تەنها تەماشاکەرن هەندێکشیان لە پشتگیری حکوومەتن و هەندێکی دیکەشیان دەیانەوێت شەقام لە دژی بجوڵێنن لكن دولة رئيس الوزراء كعادل عبد المهدي ومطالب بحل الكثير من الملفات سرق وزيراني عراق عادل عبد المهدي سارة سري زورة تشيشكاني لأستويا هولي داوا برنامج كابينة كي زيبا زيبكا و هنگاوي ناوا ولا صدا حفتاي برنامج كاري زيبا زيكردوا كامر رجيشي باشا بو ام دوخا بلام لأس داوا ايمانية متواضعة للمواطن العراقي وليس على مستوى الطموح هەرچۆنێک بێت ئێستا بارودۆخی سیاسی عراق بەو شێوەیە کە بەدڵی زۆربەی دانیشتوانەکەی نییە بەڵام دواجارم حکومەتە بەلای خەڵکیەوە لە کابینەی پێشووتر بە باشتر دادەنرێت سۆران کامەران کوردستان 24 بەغدا